تۆڕە کۆمەڵایەتیەکان و سۆشیال میدیا و بەکارهێنانی باشێوەیەکی نادروست کاریگەری نەرێنی کردووەتە سەر ڕەفتاری منداڵان و ناوجەوانان. بۆیە با پێویست دەزاندرێت لە ڕێگای چالاکی و سیمیناری تایبەتەوە هۆشیاری لەسەر بەکارهێنانی سۆشیال میدیا با ناوجەوانان بدرێت. راپۆرتە پزیشکیەکان، دکتۆرە دڵسۆزەکان کە لە خەمی ئێمەنە دەڵێن هەر کەسێک حەزی لێیە ڕوخساری دەموچاوی جوان بی، هەر کەسێک حەزی لێیە باڵای بەرز بی، هەر کەسێک حەزی لێیە زاکیڕەی بەهێز بی، زۆر زیرەک بی لە لەبەرکردنی قورئان، لە خوێندنی دەرسەکانی باشەوان زوو بخەوی. دەزانن بە راپۆرتی پزیشکی ئاخی توێژینەوە دەڵێن حتا ئەوەی حەز دەکات دڵی خۆش بی، دەڵێن دەزانن قەلەقی دڵتوندی و بێزاری و بێتاقەتی ئیچیە ئی ئەوەیە خەوی پێویستت نییە. باشە، دادەخاتوونێک بڵێ، گەنجێک بڵێ، بڵێ باشە باشە قەیناکە، بەڵام ئەمن ماڵەکەم داکم لەگەڵم بە ڕەحمە باوکم لەگەڵم، ئەگەر شەوێش درەنگ نووسم خۆ بەیانەکەی تانی ڕۆی هەڵناستم. دەزانن خەوی ڕۆژ لە جیاتی ئیسراحەتمان پێ بدا بێتاقەتمان دەکا، دەزانن بەشێکی نەخۆشیەکان نووسنی ڕۆژە. هەر لەو چوارچێوەیەدا ئەنجومەنی خوشکانی ڕانیە سەر با مەڵبەندی ڕاپەڕینی کۆمەڵی دادگەری خولێکی یەک ڕۆژەی پەروەردەیی و ڕۆشنبیری بەڕێوە برد بە مەبەستی پێدانی ڕێنمایی دروست و هۆشیارکردنەوەی منداڵان و کەسوکارەکانیان. لەم ڕۆژەدا کە چەند هجومی ئەم عەملمانیەتانەوە ئەم بەرنامەی خراپە هاتۆتە ناو وڵاتەکەمان، دەیانەوێ گەنجانمان و منداڵانمان لە خشتە بن. ئێمەش دەمانەوێت لە ڕێگەی ئەم سیمینار و قۆڕانەوە پەروەردەیان بکەین و وژەیان بکەینەوە کە چۆن ڕێز دەوروبەریان بگرن و لە داکوباڵکیان بگرن. بەشداروان و کەسوکارەکانیشان ئەو خولانە با پێویست و گرنگ دەزانن بۆ پەروەردە و ڕۆشنبیری زیاتری منداڵەکانیان، بۆ ئەوەی بە شێوەی تەندروست مامەڵە لەگەڵ خێزانەکانیان و تۆڕە کۆمەڵایەتیەکاندا بکەن. سپاسەرخێرانی ئەمەنگە دەکەم. بەڕاستی زۆر پێویستە بۆ هەموو گەنجانێکی ئەم سەردەمە کە ئەم شتانە بزانن بتابێت ئەم سیمینارە. و لە ئێستادا سۆشیال میدیا و ئینتەرنێت زۆر بەربڵاوە و پێویستە کە لە ئێستادا گەنجانی ئەم سەردەمە گوێبیستی ئەم سیمینار و وتارانە بن. سیمینارێکی زۆر زۆر گرینگە بڕاستی، چونکە هەندێک لە ڕێکخراوان بەڕاستی ئێستا کە ئەجا بە ئاشکرا بە بنهێنی بی دەیانەوێ گەنجانمان بەداڕێدا ببن. ئەو جۆرە سیمینارانە وا لە نەوەکانمان دەکا کە چاوکراوە بن. لە کاتێکدا مەترسی ئەوە دەکرێت شیرازە و پەیوەندیە کۆمەڵایەتیەکان ڕوو لە لاوازی بکەن. هاوشانی ئەم مەترسیە نەبوونی هۆشیاری لامامەڵەکردن لەگەڵ سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان، هێندەی دیکە نیگەرانیەکانی لە هەمبەر دۆخی منداڵان و ناوجەوانان بەتایبەت زیاد کردووە. لەم نێوەندەدا بەشێک لاڕێکخرا و ناوەندە ئیسلامیەکان بە ئەرکی خۆیان زانیوە خولی هۆشیاری بکەنەوە و بەرچاوڕوونی پێویست بە لاوان و ناوجەوانان بدەن لە پێناو دوورخستنەوەی هەر هەڕەشەیەکی کۆمەڵایەتی لەسەریان و پاراستنیان لە هەر لادانێکی جەستەیی و فیکری. ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام، ڕانیە.